قورئان، واعتصموا بحبل اللە جمیعا ولا تفرقوا انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم. ئەمە نەسی قورئانە. خوا ئەفەرموێت دەست بگرن بە گورێس و پەتی ئیسلامەوە لە ژێر ئەوە برا بن وەکونوا عباد اللە اخوانا، برای یەکتری بن زوڵم لە یەکتری مەکەن. ئینجا پێغەمبەریش ئەفەرموێت المسلم اخو المسلم لا يظلمه ولا يسلمه ومن كان في حاجة حاجة أخيه كان الله في حاجته ومن فرج عن مسلم كربة فرج الله عنه كربة من كربات يوم القيامة ومن ستر مسلما ستره الله يوم القيامة رواه البخاري ومسلم. پێغەمبەری خوا من مسلمان برای مسلمانە، مسلمان زوڵم لە مسلمان ناکا، ئیماندار بەرامبەر بە ئیماندار دەست و زبانی پارێزرا و ئەمینە، مسلمان مسلمان تەسلیم ناکا، خەجاڵەتی ناکا، پشتی دەگرێت، زوڵمی لێ ناکا، نایدا بەدەست دوژمنەوە، حەز ناکا زەلیلی بەردەستی دوژمن بێت. ئەوەی حەز ئەکا مسوڵمانان زەلیلی بەردەسی یەهود و گاور بن، دڵنیابە بەشدارە لەو قەتل و قیتالە. لەو قەتل و قیتالەی کە خوا فەرمووی هەر کەسێک کەسێک بکوژێ بە ناهەقی وەک ئەوە هەموو دنیای کوشتبێت. تۆیە کەوا خۆت بە موسڵمان ئەزانی و تەسکەرەکەت لێ نووساوە موسلیم، ئەڵێی با بکوژرێن چونکە عەرەبن، وەڵڵاهی بەشداری لەو قەتل و قیتالە. مسوڵمانن ئەڵێن لا اله الا الله محمد رسول الله. پێغەمبەر ئەفەرموێ صلی الله علیه وسلم انصر اخاک ظالما او مظلوما، براکەت سەرخە ئەگەر زاڵم بوو مەیەڵە زوڵم کا، ئەگەر زاڵم بوو زاڵم بوو یا مەزلوم سەری خە، وتیان قوربان ئەگەر زاڵم بێت چۆن سەری خەین؟ فەرمی مەیەڵە زوڵم کا، ئەگەر مەزلومیش بوو سەری خەن. بەچی سەر ئەخرێن؟ بەچی؟ بەوەی کەوا تۆ ئەمڕۆک و مسوڵمان هەڵوێستت هەبێ، مەوقیف هەبێ، دوعای بۆ بکەی کەوا خوا بیپارێزێ لە شەڕی نەگریسی یەهودی مەلعونی خەسیس و پیس. ئەگەر ئەو مەوقیفەت نەبێ کە ئەضعەف الئیمانە لە ئیمانی خۆت بترسە ئیماندار نیت بەڕاستی. پێغەمبەر ئەفەرموێت مسوڵمان مسوڵمان زەلیل و ڕسوای بەردەستی دوژمن ناکا. ئینجا خۆشەویستان پێغەمبەر ئەفەرموێ هەر کەسێک هەڵ کەسێ هەڵسێ حاجەت و پێویستاتی برایی خۆی جێبەجێکا خوا پێویستاکانی بۆ جێبەجێکا لە دنیا و لە قیامەتا. هەر کەسێ دەرگای خێر لە مسوڵمانێ بکاتەوە لە کاتی بەڵا و مصیبەتا کێشەیەکی بۆ حەلکا لە مصیبەتێکا بەسەری کاتەوە لە کاتی نەخۆشی و سەرێچە و پێشە بڕوا بۆ لای بۆ لای دڵنەوایی باتەوە خوای تبارک و تعالی لە قیامەتا کێشەکانی بۆ چارەسەرەکا کوروبات و ناڕەحەتی قیامەت و مصیبەتی قیامەتی لەسەر لابا. هەر کەسێ عەیبی موسڵمان داپۆشێ سەتری موسڵمان بکا ئابڕووی نەبا و فەزعی نەکا خوای خوای گەورە لە قیامەتا ئابڕووی ئەپارێزێ و سەتری ئەکا چونکە خوا سەتارە. کەواتە تۆی موسڵمان ئەوەی بڵێ لا اله الا الله و محمد رسول الله براتە ئەبێ زوڵمی لێ نەکەی و حەز نەکەی بزەریلی بەدەستی دوژمن بێ خۆشەویستان. لەبەر ئەم نوقتانە ئێمە برامانن و هەروەها بێ ئاگاداری ئەوەیش بین ئەبێ ئاگاداری ئەوە بین پێغەمبەر ئەفەرموێت لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحبه لنفسه. ئەفەرموێ ئیمانی هیچ کەسێک لە ئێوە تەواو نابێ حتا ئەوەی بۆ نەفسی خۆی پێی خۆشە بۆ براکەی پێی خۆش نەبێ ئیمانی نییە، ئیمانی نییە و نەڵێ ئیماندارم. من پێم خۆشە خۆم خاوەنی دەوڵەت بم، خاوەنی ئەمن و ئەمان بم، خاوەنی ئەوە بم کەوا زاڵم نەبم و مەزڵوم نەبم، خاوەنی ئەوە بم عیزەتم بێ، نەسەتم هەبێ، لە خۆشگوزەرانیا بم. ئەمە حەزی نەفسی هەموو موسڵمانێکە. ئەی بۆچی پێت خۆش نییە بۆ بەرای موسڵمانانی غەززە و فەلەستین ئەوان لە ناخۆشیا بن و لە ژێر ستەم و زوڵما بن؟ چۆن جوابی پێغەمبەر ئەدەیتەوە لە قیامەتا؟ چۆن جوابی خوا ئەدەیتەوە لە قیامەتا؟ خۆشەویستان ولا تزر وازرة وزر أخرى، کەس تاوانی کەس هەڵناگرێ. عەرەبێک زوڵمی لە تۆ کردووە، تورکێ زوڵمی لە تۆ کردووە، فارسێ زوڵمی لە تۆ کردووە، شەرت نییە هەموویان زاڵم و ستەمکار بن. زۆرێک لە ناو مەوقیفی ئەو میللەتانەشا هەیە خاوەنی مەوقیفە بەرامبەر بە قەزەی کوردی، هەر لە ناو حەماسا، هەر لە ناو عەرەبا، هەر لە ناو تورکا، هەر لە ناو فارسەکانە. بڕۆ مێژوو بخوێنەرەوە. ئەمە مەسەلەیەکە بە سیاسەت کراوە، ئەمە مەسەلەیەکی دینی نییە. بۆیە تۆی مسوڵمان ئەبێ ئاگادار بی وەک مسوڵمان قودس بە پیرۆز بزانی، بە قیبلەی یەکەمی خۆتی بزانی، فیدای قودس بی، قودس و خۆش بوێ، پێت ناخۆش بێ مسوڵمانانی قودس و فەلەستین و غەزە وایان بەسەر دێ لەبەر ئیمان و دینت، ئەگەر وابی ئەوە بەڕاستی تۆ مانای ئیمانداری و ئیسلامەتی و پاراستووە، ئیمان و ئیسلام لە دڵتا جێگر بووە. تۆ شەعیرەی ئیسلامت پاراستووە، تەقوا لەدڵتا جێگر بووە، چونکە تۆ موسڵمانی ڕاستەقینەی وەک ئیسلام و موسڵمان بیر ئەکەیتەوە نەک وەک سیاسەت و حیزبایەتی و نەتەوە پەرستی. بۆیە تۆی موسڵمان.